نزیکەی مانگیەکە وەرزی دووەمی خوێندن دەستی پێکردووەتەوە. بەڵام لە پارێزگای سلێمانی و هەڵەبجا تا ئێستا دەرگای قوتابخانەکان داخراون و بەهۆی نەدانی چارەکە موچەشەوە بایکۆتی مامۆسایان بەردەوامە. ئەوە لە کاتێکدایە قوتابیان لە وەرزی یەکەمدا وەک پێویزوانەکانیان نەخوێندووە. چاودێرانی کەتی پەروەردەش دەڵێن بەهۆی نابەرپرسیاری حکوومەتەوە چارەنووسی هەزاران قوتابی بەنادیاری ماوەتەوە. کەمتر دەوام کراوە و لەگەڵ ئەوەدا تینێکی تر لەو سەریشدا دەیبڕێت پەیوەست نابێ پێوە ئەمە بێگومان هەمووی کاریگەری و دەرەنجامی خراپی دەبێت لەسەر پەروەردەی ئەو مناڵانە، پەروەردەی ئەو خوێندکارانە، پەروەردەی ئەو قوتابیانە کە دەتوانم بڵێم بەداخەوە هەر ئەوانن ساڵانی تریش دەخوێنن و ئەوانن دەردەچن بۆ زانکۆوە لە زانکۆشەوە دەردەچن دەبن بە کادر کاریگەری زۆر خراپی لەسەریان دەبێت و دەتوانم بڵێم لەسایی ئەم سیستەمە و ئەم حکوومەتەوە جیلێکی جۆرێک ناتەواو لە ڕووی پەروەردەییەوە دێتەکایەوە. سەرەڕای بەردەوامی بایکۆت، وەزارەتی پەروەردە بێگوێدانە بایکۆت و داواکاری مامۆستایان با بڕیارێک تاقیکردنەوەی ئەزموونە گشتیەکانی پۆلینۆ و دوانزەی بۆ ڕۆژی 28 مانگی چوار پێشخستووە. هاوکات بەڕێوەبەری ڕاگەیاندنی پەروەردەی سلێمانیش دەڵێت چارەنووسی پرۆسەی خوێندن لە سلێمانیدا نادیارە و ڕوون نییە کە حکوومەت کەی داواکاری مامۆسایان جێبەجێ دەکات یان مامۆسایان کەی کۆتایی بە بایکۆت دەهێنن. لەوانە هەڵبەت ڕێگا چارەشت بۆە دۆزیرێتوانێ هەل لە دۆزیێتۆ چیەکرێت چی ناکرێت. نازانم ئێستامە لێرەوانێ چێ بێت توژێ لەوانێ لە مەسەن چێر لە هەفتەی داهاتووە مامۆسان خۆیان ناچنەوانێ یاخود بژێوی باشە بێت یاخود موچەیەک یعنی شتێک لە شتەکان بێت و بگەڕێ نشێنی خۆیان و نەگاتەوە حەدەوانێ. ئارازی داواکاریەکانیان جێبەجێ نەکراوە و ئامادەنین کۆتایی بە بایکۆتەکەیان بهێنن. مامۆسایەکی ناڕازیش دەڵێت شتێک نەماوەتەوە بە ناوی پرۆسەی خوێندنەوە بەردەوامیش دەبن لە بایکۆتەکەیان. هەروەها و مامۆسایە وتیشی ئەوە خواستی حکوومەت و وەزارەتی پەروەردەیە کەنەوەیەکی نەخوێندەوار و ناوەشیار پەروەردە بکات. کە ئەو باکی نییە بە پەروەردە، گرنگ نییە بەلایەوە کە نەبۆیەک پەروەردە بکرێ بۆ بنیادنانەوەی ئەم وڵاتە بۆ گەشەکردنیە وڵاتە، بەڵکو ئەو نەوەیەکی نەخوێندەواری عامی ئەوێ محتاجی دەستی ئەوان بێ بەدیل دروست نەبێ، خەڵکێک نەبێ بۆوان بڵێ ئێوە نەخوێنەوارن، ئێوە ئەهلیەتی دەسڵاتداری حکومڕانیتان نەماوە لە وڵاتە. بەپێی بەدواداچوونەکانی ڕێکخراوی پێی پرۆسەی پەروەردە لە هەولێر و دهۆک دووچاری هەمان شکستی سلێمانی بووەتەوە. بەو پێی وەک پێویست دەوامی خوێندن ناکرێت و وانەکان ناوترێنەوە. هاوکات مامۆسایانی ناڕازیش دەڵێن حکوومەت بایکۆتی بەسەردا سەپاندوون چونکە پارەی هاندان و ڕعبە موچەش ناتوانێت لە کاتی خۆیدا بدات. هاوکار قوتابخانەکانیش بێسوتەمەنی و کەرەستەی خوێندنن. ئەمڕۆ شەخراپەی پەروەردە وا دەکات خوێندنی ساڵێکی قوتابیان ببێتە قوربانی دەسەڵاتێکی حیزبی خۆسەپێن لە پارێزگای سلێمانیدا. ئیحسان سابر، کەناڵی ئاسمانی، پەیام، سلێمانی.